ئێرە هاوینەهەواری بێرۆیانە لە قەزای ڕەواندوز، جمەی دێت لە گەشتیار، هاوڵاتیان دوای زستانێکی سارد هاتوون لەگەڵ یەکەم ڕۆژی بەهار گەشت و سەیران بکەن و تێکەڵ بە سروشت و سەوزایی بن و بۆ تاوێک هەوای سازگار هەڵمژن. ئمڕۆ یەکەم ڕۆژی نەورۆزە، ئێمە هاتوینە لە سۆرانەوە هاتوینە بۆ مەنتقەی لای ڕەواندز بێرۆیان کە شوێنێکی دڵگیر و خۆشە تەبعەن ئەو مەنتقەی بەو لایە ژوێیە بەلای ڕەواندزەوە لە بەهاراندا شوێنێکی تۆزێک گەرمترە لەوەی کە لە مەنتقەی باڵەکایەتی کە شوێنەکە ئێستا زۆر سارترە ئێمەش ئەوڕۆکە لەگەڵ خزم و کەس و کارەکانمان هەموو هاتوینە و بۆ ئەوەی ڕۆژێکی خۆش لەم ژینگەیە خۆشەدا ببەینە سەر. وەڵا لەگەر ماری کچەکانم هاتووم دۆلمەمان ئامادە کردووە تکای ئەوە کەین عازرەکەین وەڵا ڕواندز جێیەکی زۆر خۆشە هەموو سارێ ئەغرەب یەعنی دێین ئێرانە بە زۆربەی. ئەوەی پێویستە لەسەر هاوڵاتیان پاراستنی ئەو ژینگە جوانەیە کاتێک ڕۆن و ئێواران ئەو شوێنە بەجێڵن پێویستە لەسەریان پاچی بکەن و نەک ئەو زبڵ و خاشاکە بەجێ بڵن چکە ئەمڕۆ کە تۆ هاتووی لێرە دانیشتی گەشتەکەی بەیانی کەسێکی تر دێتە شوێنی تۆ. ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆشە هاتوین بۆ گەشت بە بۆنەی نەورۆزەوە قاتی کوردیمان پۆشیە و هاتین بۆ نەورۆز و دەشتێکی زۆر خۆش لە گوندی گەروان هاتوین بۆ ئێرە و ئێرەمان شوێنش پێ خۆش بوو. خۆشحاڵین کە جارێکی دی میللەتی مە میللەتی کورد پاشی دو ساڵ دابڕان لە نەورۆز ئەوڕۆ هاتینە نەورۆز. هیوادارم کە میللەتی کورد هەموو جار لە خۆشی دابی لەبەرئەوەی شایستەی هەموو خۆشی شادی ئەو جیهانەدانە. میللەتەکی زۆر بەهێز و خۆڕاگرین. دڵخۆشین کە خەڵکی خۆ ئەبینین بە کەمترین دەرامەت بە کەمترین ئیمکانیات دڵیان خۆشە کە هاتنە نەورۆز. بەپێی ئاماری گەشتوگوزاری ڕەواندوز، زیاتر لە 10,000 گەشتیار ڕوویان لە سنووری قەزای ڕەواندوز کردووە، بەو هۆیەشەوە قەڵەباڵغی و جەنجاڵییەکی زۆر دروست بووە و داوا لە هاوڵاتیان دەکەن پابەند بن بە ڕێنماییەکانی هاتوچۆ و پاک ڕاگرتنی ژینگە. ئەوەی ئەمڕۆ ئێوەش بە چاوی خۆتان بینیومە ئێستا لە سەیرانگای بێرۆیانین ڕەنگە زیاد لە 10,000 سەیرانیکەر ئەمڕۆ سەردانی ئەم سنوورەیان کردووە ئەوەی لەسەر ئێمە بێتن وەکو پێداویستی پاک و خاوێنی هەر لە پێدانی زڵفی زبڵ و هەروەها دابینکردنی WC و ئاو لەم شوێنەدامان ماوە هەروەها تیمەکانی پۆلیسی مڕۆر و ئاسایش بە زۆری لەسەر جادەکان دەبینن بۆ ئەوەی کە هاتوچۆی خەڵک ڕێک بخەن و لێرە داواکارین لە خەڵک کە پابەند بن بە ڕێنماییە تەندروستیەکان هەروەها بە ڕێنماییەکانی هاتوچۆش چونکە قەرەباڵغیی گەلەک زۆرە. بەهار بە جوانترین وەرزی ساڵ دادەنرێت و دەشت و دەر دەڕازێنەوە، چۆلەکە و باڵندە بە سەدان ئاواز دەخوێنن و هاوڵاتیانیش لە شار و دێهاتەکانەوە ڕوو لە دەشت و دەر دەکەن و گەشت و سەیران دەکەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندوز.